چەندین ئافرەت کە بەپێی زانیاریەکان باندی ڕێکخراون لە ئەندەرپاس و ترافیک لایتەکان دەوەستن و لەژێر ناوی سواڵکردندا کاری بەدڕەوشتی و فاڵگرتنەوە و فریودان و دزینی پارە دەکەن. شۆفێرێکی تەکسی چیرۆکی ئەو ئافرەتانە بۆ پەیام دەگێڕێتەوە کە چۆن خەڵکیان فریوداوە و دوور لە بەها باڵاکان و نەریتی ڕەسەنی کۆمەڵگەی کوردەواری کاری لەشفرۆشی و بەدڕەوشتی ئەنجام دەدەن. من شۆفێری تەکسیم، جارێکیان کوڕە گەنجێک کە خەڵکی دەرەوەی شار بوو سوار بوو لەگەڵمدا وتی پارەکەیان لێ دزیوم، دواتر چیرۆکی پارە دزینەکەی بۆ گێڕامەوە کە دوو ئافرەت لەو ئافرەتانەی لە ترافیک لایتەکان دەوەستن بە هاوکاری سایەق تەکسییەک یانزە گەڵایان لێ بردبوو فریویان دابوو. وتی بمگەیەنە لای ئەو ئافرەتانەی کە لە ئەندەرپاس و ترافیکەکان دەوەستن بۆی ئەو پارەیەم وەربگرمەوە، دیارە خەڵکی دەرەوەی شار بوو و هیچ شارەزاییەکی نەبوو. جارێکیشیان یەکێکی تر لەو ئافرەتانەی دەستی لێ ڕاگرتم، منیش وەستام کە سوار بوو، بەڕێ کەوتین. دەستی کرد بە قسەکردن، لە بەرامبەردا پێشنیاری کرد کە کاری بەدڕەوشتی لەگەڵدا بکەم، بۆیە کەوتینە گفتوگۆ، وتم بە چەند دەیکەی؟ وتی ئەگەر خانووی خۆت هەبێت بە 35 هەزار و ئەگەر شوێنی خۆمان بێت بە 45 هەزارە. دواتر وتم فەرموو دابەزە. لە هەفتەی ڕابردووشدا چەند ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سلێمانی لە نووسراوێکدا داوایان لە سەرۆکی ئەنجومەنی پارێزگا کردووە کە بەڕێوەبەرایەتی پۆلیسی سلێمانی ڕاسپێرێت تا ڕێگری لەو کەسانە بکەن کە کاری نەشیاو و دوور لە ئاداب و ڕەوشتی کۆمەڵگە ئەنجام دەدەن. بە هۆکاری ئەوەی کە ئەمە دەروازەی شارە، ناکرێت لە دەروازەی شارا پێشوازیت لێ بکرێت بە چەند دەرەوزەکەرێک و چەند حاڵەتێکی نەشاز و نەشیاو بۆم وڵاتە و ئەمە لەگەڵ کلتوری کۆمەڵگای کوردی و لەگەڵ شوناسی کۆمەڵگای کوردی و لەگەڵ ڕەوشت و ئاکاری کۆمەڵگای کوردی و کوردستان ناگونجێ. ئەمانە کاری نەشیاوەکەن بە بۆنەی سواڵکردنەوە. ئەگەر ئەمانە مەبەست لە بژێوی پەیاکردن بێ، بژێوی پەیاکردن زۆر ئاسانە و ئەگەر ئەمانە کەسی بێدەرەتان و بێکەس بن، بەڕێوەبەرایەتی چاودێری گەشەپێدانی کۆمەڵایەتی لە خۆیان ئەگرێ و هەم پەروەردەیان ئەکا و هەم خزمەتیشیان ئەکات. لەبەرئەوە ئەمە ئەبێ چارەسەر بکرێ. هاوکات فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی لە پەڕلەمانی کوردستان بۆ ڕێگری و بنبڕکردنی ئەو دیاردەیە پڕۆژە یاسایەکی ئاڕاستەی دەستەی سەرۆکایەتی پەڕلەمان کردووە کە لە ئەگەری پەسەندکردن و جێبەجێکردنیدا بۆشایی یاسایی پڕ دەکاتەوە و سزا بۆ ئەو کەسانە دیاری دەکات کە کاری لەشفرۆشی ئەنجام دەدەن. ئێمە وەکو فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی وەکو ئەرکی بەرپرسیاریمان هەستاین بە ئامادەکردنی پڕۆژەیاسایەک بۆ پێشکەشکردنی بە سەرۆکایەتی پەڕلەمان بۆ ئەوەی هیچ نا بە مادە بە کۆمەڵێک مادە بەر بە ئەم دیاردە نەشیاوە بگیرێ لە هەرێمی کوردستاندا. ئێمە وەکو فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی کۆمەڵێک مادەمان داناوە لە چوارچێوەی ئەو یاسایەدا کە دژ بە کاری لەشفرۆشییە. یەکێک لەوانە بۆ نمونە زۆر جێگەی داخە لە هەموو شار و شارشکەکاندا ئەم حاڵەتە خەریکە بەربڵاو دەبێت دەبێتە دیاردە خانە هەیە و باند هەیە و خانە و لانە و ماڵ هەیە و شوێنی تایبەتی هەیە بە لەشفرۆشی ئێمە بە مادە هاتوین ڕێکمان خستووە بۆ نمونە کەسانی هاندەر ئەوانەی کە هاندەرن بۆ کاری لەشفرۆشی وامان بە مادە ڕێکمان خستووە کە لە دە ساڵ زیندانی بکرێ لە دە ساڵ زیاتر نەبێ و لە پانزە ساڵیش کەمتر نەبێ. کاری بەدڕەوشتی بەدەر لەوەی کە پێچەوانەی بەها بەرزەکان و نەریتی ڕەسەنی کۆمەڵگەی کوردەوارییە و لەگەڵ ئاداب و ڕەوشتی بەرزدا یەک ناگرێتەوە، هاوکات مایەی مەترسییەکی گەورەی تەندروستیشە بەهۆی ئەوەی چەندین نەخۆشی ترسناک لەو ڕێگەیەوە بڵاو دەبنەوە. کە دیارترینیان نەخۆشی ئایدزە کە نەخۆشییەکی مەترسیدارە و کەسی هەڵگری ڤایرۆسەکە لە کاتی پەیوەندیی سێکسیدا بۆ کەسی ساغی دەگوازێتەوە و تووشی دەکات، بۆ ڕێگری لەم مەترسییەش دەبێت بە یاسا ئەو کەسانە کۆبکرێنەوە و لەژێر پشکنین و چاودێری ورددا لە شەڵتەرەکانی داڵدەدانی ژنان چارەسەر بکرێن. ڕاستی حەمەئەمین کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.